بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على رسول الله. برزا كانم لا بابتي أمره إن شاء الله باسي تونيت دروس كدني سي في داكين بزماني كردي تونيت توانين سي في تشي قنزاو تساك دروس بكين كديار أن بابتا للان زورك لا خلشي بوتا تشيشي تشي قوري بوان ونازان سيزانياريك لا سي في داكو بكنوا وانوا سيزانياريك زياد هيا لناس بيكان انا هلي بقدر سرت هدوزر سي في مان هيا سي في بو كسانه كوا فريشن و تازه تخرجيان كردوا ياخد كاريان كاري بيشنيان نكردوا وار كسانه كوا لبيشتو لبيشو دا كاريان كردوا خبريشان هيا ديال بيس او زنرن كوا بيس لا سي في دا هبن كومالك شتن كوا منزور بيس لا سي في دا هبت وارو کمالشتنش هن که و پیوزر پیوسته لیان دور بکنیم و نبود ناو سی بی که دایبنن. باید وی که و اما دبی جوازی بکنیم لیوان اینترویو و تم قابل وارو لگل سی بی که دکتر زنیاری کسی. دیار زنیاری کسی کن وی که و پیوسته ناو که پیوسته. اگر هاتو اما با انگلیسی بینوسین یا با کردی یه بار زمانش تر بینوسین چه شما نبی؟ من بابت که با کوری شرح کنم بلام نوشته که با گرب انگلیسی بیتن نه آکان و آبوي اوی که زور لشکریکانی است با باس یا خود دوای دوای دکن که سی بی کن به زمانی انگلیسی بیتن سرتا دین سی بی چی پختو آسان و ساده و ساکت درست کنین که اوزانه انتو پیوسته تیدا کوب بیتو نبی اولی بیبکن که زیاد کردی جمعی لحپارکانی سی وی یا خود گوره کردنی فونت یا خود به هر چه آزگل شو آزکان اما نبیته هایی بحیث کردنی سی وی که تو بله اما لروی شکر شو آز او سی وی چی دوان پیش کش بکنیم بلان زنی را که نبی لشو آزی سی وی دروس کردنکا ازگر گرینگ تیرا کاتا اما گر سرتا بلین نیم و تا ناو ناو که آنوسین لیر در هر نامه کمان حبیت بونم نگر نیو خون بنوسم شتیوان کریم عزیز اما ناو کی وار با چند بابتیش تریش پیوستا بینوسین ناو هر با ادریس شوین دانشن با اوی که آزور زارن دبین کارک لیر لحولی را با دانشوانی تنها با دانشوانی شهری حولی دست دا یا خود لسلیمانی یا خود لدهوک با همه شهول هر شوانی اشتر حبیتن با ام تنها با ام دانشوانی ام شوانه کواتا ادریس هنوسین بونم نگر هر وشه اگر نمازانی که درست یا نه اتوانی دو اوی که هیلی سوری بجر رو دارد رایت کلیک کنیم هر وقت دوبینین دبل دی ادرس بمشه آزا اتوانین چاچی بکنو و هیچ وشیش انگلیزی بمشه آزا بجه میالا کاتی که هلی سوری بجر دارد که وات ام وشیه حالا اینجا ادرس بونمنا انسین بپید زوری کارکا گر بنوسین ستا بنوسین ایراک داش اربیل لحوله وارو اتوانی زیادتر شوینکی تریشت بنوسی لسیگارکیک دادنشی اماش آسانی گر بنوسی دو بدوی اوه موب واتا موبایل اما کارشی ازگار گرینگا بای اوی که اگر هاتو سی بیکی تو حلب جرده لشریکی که لکمپانیه اکا دبیش شته که بی که بتوانی پیواندی پیو بکن و آسانترین رگاش لیسای بلیتی لجمالی تلفون بلا لیر ده هر وقت ببینی نانه ویک دیاره اگر هاتو کسکا کربت چشین یا اگر هاتو اجمالی تلفنی خوشی بنویسه بلند بو کسک بو کوا کتبه یا خلا جنسی میبیت پیوست نکه اجمالی تعبتی خوبی بنویسه او کسه باید او کوا به تعبت بام دوایی نه کاملاک شون کاملاک کس پیدا بون به بنایی سی وی درست کن و تنهاج مال تلفن که آمده کردن کاتی که واقعی سیک بیتم تلفنی بوده کاتی. باید پیوسته جمعی تلفنی برای چی یا خود باوچی بنوسید بلند بزرگ به مرزی که او کس اعتدار بید که و
سیویەکەی نادوە بە کۆمپانیایەك بۆ منە ئێمە ئەگەر هاتو کچێک ژمارە موبایلی باوکی نووسی ئەبێ باوکی ئاگادار بێت بۆ پێی بڵێت باوکە من سیویەکم نادووە بۆ کۆمپانیایەك بۆ منە هەر کۆمپانیایەك بێت بۆ ئەم کۆمپانیایە ئەگەر هاتو تەلەفۆنیان بۆ کردیت بڵێ ئەوە کچی منە و ئاگاداری بابەتەکە ئاگاداری بکەرەوە یاخود برایەکی یاخود باوکی ئەوە زۆر گرینگە کەوا دەتوانین لێردا ژمارە تەلەفۆنەکەی خۆمان بنووسین لێردا ژمارە تەلەفۆنەکە تەواو ناکەم بەم شێوازە ژمارە تەلەفۆنەکە تەواو دەکەیت ئینجا دوابەدای ئەوە ئیمێل ئیمێل زۆر گرینگە دوابەدای ئەوە ئەبێت ئیمێل بکەین دیسان ئیمێڵەکەش تەواو ناکەم ئاچ یاهوو دۆت کۆم یاخود هەر شتێکە ئەتوانیت بینووسیت ئیمێڵەکەش ئێزگار گرنگە بۆهی ئەوەی کاتێک تۆ بە ئیمێڵێک سیبەکە دەنەری ڕەنگە بۆ ئیمێڵە وەڵام بدەنەوە یاخود جاری وهەیە بۆ منە زیاد لە ئیمێڵەکەت هەیە ئەتوانی بە ئیمێڵە چیان بینێری بەڵام کاتێک لێردا ئیمێڵێک دەنووسی ئەوە لێردا ئەتوانن بەو ئیمێڵە وەڵامت بدەنەوە ئەمە بە نسبەت زانیاری کەوا پێویستە دواتر دێنە سەر ئەو بابەتانی کەوا پێویست ناکات لە سیویدا هەبێتن کۆمەڵێک سیوی زۆر زاران ئەبینی کۆمەڵە زانیاری لەناو سیویدا هەیە هیچ پێویست ناکات و زانیاری زیادەن بگرە ئەگەر هاتوو من یاخود هەر کەسێکی تر ئەگەر وا دابنی ئەو سیوی بێتە لامان ئێمە ئەو سیوی بە هیچ شێوازێک قبوڵ ناکەین بۆی بوونی چەند زانیارێک تێدا کەوە وا دەردەخات کە ئەو کەسێک کەوا سیویەکەی پڕکردێتەوە هیچ زانیاریشی نییە لە سیوی پڕکردنەوە جا چۆن لە کارکردنە ئەبێ باش بێ نابێ خاڵەش ئێزگار گرنگ هەیە نابێ ئەو لەبیر بکەین کاتێک کەوا سیویەک تەقدیم دەکەی بۆ کۆمپانیایەک ئەبێ ئەومان لەبیر بێت ئێمە خۆمان بهێنینە شوێنی ئەو خاوەن کارە خۆمان بهێنینە شوێنی خاوەن کار ئەگەر هاتوو سیویەکەی تۆ وا دابنێ ئەو سیویی تۆ کەسێکی تر پێشکەشی کردووە و تۆ دەی سیویەکە دەخوێنیەوە ئایا چۆن وا لە خاوەن کارەکە دەکەی چۆن وا لە خاوەن کارەکە دەکەی کە ئەو سیویی تۆ قبوڵ بکات یاخود کار بە تۆ بکات دیارە کۆمەڵێک شت هەیە گوتمان بۆ دوو دانە ئەگەر هاتوو کەسێک خبرەیەکی پێشتری یاخود کاری پێشتری کردبێت ئەوە ئاسانە لە ڕێگەی خبرە و کارەکەیەوە بەڵام ئەگەر هاتوو کەسەکە تازە بێت و تازە تەخەڵۆجی کردبێ یاخود پێشتر کاری نەکردبێ چۆن ئەو بابەتە پڕ دەکاتەوە دیارە ئەویشان ئاسانە بەڵام بەهێزکردنی خود واتە بۆ منە لە بەنامەکانی کۆمپیوتەر پێویستە خۆی زیرەک بکات و خۆی باش بکات بۆ منە بەنامەی وۆرد و ئەکسل کە دوو بەنامەی ئێزگار گرنگن لە زۆربەی کۆمپانیەکان بەکاردەهێنرێتن یاخودتر بەرنامەیەش ئەگەر هاتوو بەشی ئەندازیاری بە بەنامە ئەندازیارەکان و بۆ منە ئەگەر ئەندازیار بێت بەنامەی ئۆتۆکات یاخود بەنامەی ژمێریا بێت بەنامە ژمێریاریەکان خۆی فێر بکات ئەوە لە ڕێگەی بەنامەکانی کۆمپیوتەر وایەوە ڕێگەی دوومیشمان هەیە ئەویش بریتێ لە زمان ئەگەر هاتوو چەند زمان وتەیەکەی ئەڵێ چەند زمان بزانی ئەوەندە نەفەرەیت کەواتە پێویستە لەسەرمان ئێمە وەکو ئەوانی کەوا لە دوای کاردا دەگەڕین دوو بابەت زۆر گرنگی پێ بدەین کۆمپیوتەر وارەوە زانین و خۆ فێرکردن لە زمانەکان دوابەدای ئەوەی کە ئەو زانیارەمان تێدا نووسی ئەتوانی وێنێش وێنێک لێردا بنێن زۆر ئاساییە بەڵام دیسانەوە دەڵێن بۆ کچان بابە هیچ شێوازێک وێنەدانێنێ بەڵام بۆ کوڕان زۆر ئاسایی ئەگەر وێنەش دابنێن بەڵام بۆ کەس بە هیچ شێوازێک من ئاموژاری ئەوە ناکەم کەوا وێنە دابدرێت بەهۆی بوونی کۆمەڵی بەنامەی فۆتۆشۆپ وەروە کۆمەڵی بەنامەی تر نەوەکو ببێتە خەڕەشە لە دوای ڕۆژدا بۆ سەر ئەو کچە دوابێت ئەوتان ئەو بەشەی کەوا تەواوی کردووە بۆ منە BSC وەک خۆم BSC هەیە واتەواکە لێرۆس BSC ئین بۆ منە سیڤڵ ئینجینیرینگ ئەتوانین ساڵەکە بنووسین ئەو ساڵێک کەوا تەخەڕۆجمان کردووە ئەتوانین بنووسین بۆ منە هەر ساڵێک کەوا تەخەڕۆج کرد ئەتوانین بنووسی BSC ئین سیڤڵ ئینجینیرینگ ئەو بەشەی کەوا تەواوت کردووە دوابدوای ئەوە لانگویجز چەند زمان دەزانی بۆ منە
سرتا ل کوردیو دست بده که باید که از من دایکا کوردیش آسکی پیوسته بنویسین مادر تانگ و تزمان دایک بمشه از مادر تانگ زمان دایک دواتر انگلیش عربیک یا خود هر چند زمانی شد که باید دیزانی بلام بولم نلیر در لینگلیش انوسین میدیم بونم نه لعربی که بونم نه هر شته که ازانی بونم نه گود و پی او اسی که دیزانی اسی زمانه که پی او اسی زمانه که دیزانی دو به دوی او کمپیوتر سکل کمپیوتر سکل ات به نامش کمپیوتر زانی اما تنها باز دب زانی را که دکم رخص نی اما نه بون دوات اما بولد کین یا خود نه وکان بولد کین نه وکان با کپیتال دانوسین اما نه گرینگر بالام گرینجا کی ل همش ونه که گرینین ل کمپانیا کانی داره و گرینگر بون نه اونی که و نه و با کپیتال بینوسین بمشه آزا میاد نه کمپیوتر سکل سر بابتی که خوان کمپیوتر سکل نه یه برنامه دانوسی برنامه یکم بون نه مایکروسافت وورد دواتر مایکروسافت اکسل بونا یا خود هر برنامه اشتر که هاده دیزانید اتوانید لیره دا بینوسی دو به دو اوه اکسپریانس واتا خبره اکسپریانس باشه ازا خبره خبره چه سالت هست؟ چه سال کارت کردوه یا چه کارت کردوه؟ و باشتره سرطه لکار نوی کم آنو دست بکنید و تا خال یکم دوین کار کوا کردو تا دواتر کارکی پیش او کارکی پیش او بچه هزه بولم نه من لپیشتو لجیان سیتی بوم جیان سیتی ابید اتوانی به تفاصیل تر بنوسی و لکی و تاکی بونمنا لا بابلين لا بازدي مي دو هزارو دوانزا تاوكو بونمنا اما تاريخ كان بتواصي مبين لما بازدي مي دو هزارو دوانزا تاوكو بين نوي سبتمبري نوي دو هزارو سيزدا بمشي هذا اتواني بمشي هذا بنسي بلان لیر ده اگه داریش تگ با اگر هاتو لکاره که چوی تکاره کو با ماوی پینز روش یا خود منجه کارت کرد او کاره نتی ده منوسه نه ببینوسه با هی چی با او کاری اوی کاتی که او کاره نوسی لما منجه که یا خود در روشه یا خود پانزه روشه او کسی که سیوکه دخوینه تو و هزکت که تولو شوینه در کراوید به هر هو کاری بید با اگه داری او خاله با که به هیچ شوازه کاری ننوسی که ماوی کم بیدن الا اگر هاتو کاری که خوی موداکی کم بو بمشه از اصایی بینوسی دیار لیده اکسپرینس اتوانی چند تخالش زیاد کنی که اوی ها دو او دو او خبری که حتی لبواری خود اتوانی او کارانش بنوسی که لبواری خود تانه بون بونم کارش انسانیت کردوا کارش مبانیتی کردوا بخو بخشی رشونه که کارت کردوا و هر شوازشتر اتوانی بینوسی هر وقت آموزش میده اتوانی وینه کلیر داده بنی بتن آمین تنها با کران بوکسان بهش شازک آموزگاری اون اکتن نکن که با وینه خوان دادن دو بعد اوه هوبیز اتوانی مثلا هیوا آوات که من بنویسین او هیوا آوات هنی که همان تین اتوانی اوشه بنویسین بلام هیوا آواتی که ول کارکت نزیک بدن و هیوا آواتی که ول کارکت ازگار بدور بید بونم نه کاتیک کسک انو سیو آیاتی شده خود انو سی نکره بوشونه گیا خود ل کمپانی که پیشکش دکارت تقدیم دکارتن بله هیو آیاتم نوستنه یا خود یک شکل بابتنه یا خود هیو آیاتی گویانی وتنه او هیو آیاتانه اگر در بین که هیو آیاتک بیتن زیبت ل لوکاری که همان دو بده ایوی که او شهادانی بدستینه اگر هاتو لکمالک دوره
کورس و سیمینارە بەجاری کردووە وەرباش شهادەتی تێدا بدەستێنەوە، ئەتوانی باسی ئەو شهادانەش بکەیت کە تێدا بدەست هێناوە. ئەمە بریتی بوو لە گرنگترین خاڵەکانی کەوا پێویستە لە سیویدا هەبێتن و بە شێوازێکی زۆر سادە و ساکار وەریگرن. هەر پرسیارێکتان هەبوو لە ڕێگەی کۆمنت و ئەتوانن لێم بکەم بۆ بتوانم ئەگەر بەپێوی توانە و کات وەڵامتان بدەمەوە. ئەگەر هاتوو ئێمە بین ئەو هەندێک کۆمەڵەشتانێک باسکەین کەوا بە هیچ شازی نابێت لە سیویدا هەبن و زۆر جار و زۆر کەس کۆمەڵێک هەڵە دووبارە کاتەوە کە لە سیویەکانە دایدەنێن کە بە هیچ شازێک پێویست ناکات هەبێت. بۆ نمونە یەک لەو هەڵانەی کەوا هەیە داننانی ژمارە تەلەفۆن. ژمارە تەلەفۆنەکان داننانین بە هیچ شێوازێک ئەگەر هاتوو من وەکو ئەگەر بێت و من خاوەن کارەکە بم و کارەکەی سیبەکەی تۆ پەسەند بکەم تۆم بەدڵ بێت چۆن بتوانم پەیوەندی پێوە بکەم. بۆیە داننانی ژمارە تەلەفۆن هەڵەیەکی ئێزگار گەورەیە، یاخود داننانی ئەو بەشی کەوە لێوی دەرچووی. بۆنە ڕەنگە کۆمەڵە کارت کردی بێت، بەڵام ئەگەر هاتوو ئەو بەشی کەوات تۆ لێوی لێوی دەرچووی پێویستم پێ نەبێت، پێویست ناکات من ئەو سیبێتۆ هەڵبژێرن. بۆی ئەمە یەکێکە لە هەڵە باوەکان کەوا پێویستە لەسەرمان لێی دوورکەوینە. یاخود داننانی هەر یەکشێک لەوانی کە هەیە، بۆ ژمارە ئەو زمانانەی کەوا دەیزانیت داینانێت، یاخود ڕێژەکانیان ئەگەر هاتوو ڕێژەکانیان میدیە مەگودا، ئەوەش پێ هەڵەیەکە پێویستە بە جوانی ئەمانە دابنین، یاخود کۆمپیوتەر سکڵ، یاخود هەر ئەو کارانی کەوا ئەنجامت داوە پێدا بنووسی. جاری وا هەیە بۆی ئەوەی کەوا سیویەکان من ئەپدەیت نەکردوتەوەواتە دوایین زانیارەکانمە تێدا دانەناوە جا بەهۆی بێتاقەتیمان بێت، یاخود بەهۆی ئیمالی بێت، یا بەهۆی هەر شتێک ترەوە بێت، ئەوە دەبینین زۆرزات ڕەنگە کارێکمانە دەست بچێت بەهۆی ئەوەی کەوا سیویەکانمان ئەپدەیت نەکردوێت. بۆیە دەبێت سیویەکانتان بەردەوام سیوی ئامادەتان هەبێت بە شێوازی ئەپدەیت. یەکێکی لە هەڵە باوەکان دانان ناوی خێزانە. کەسێک دەنووسێ بۆ نمونە خێزاندارم ناوی خێزانەکەشی دەنووسێ. دانان ناوی خێزان بە هیچ شێوازێک پێویست نییە. بە هیچ شێوازێک پێویست نییە و هەڵەیەکی ئێزگار گەورەیە و هیچ پێویست ناکات ناوی خێزانی خۆت لە ناو سیویەکەتا بنووسی. یاخود ژمارە ئەو مناڵانی کە هەتە وارووە ناوی مناڵەکان. دیسانەوە ئەم بابەتانە بە هیچ شێوازێک پێویست ناکات. ڕەنگە لە هەندێکتان ئەم خاڵانە سەیر بێت، بەڵام بڕوا بکەن گەر سەیری ئەو سیڤیانە بکەن کەوا لە کاتێکە بۆ کارێک دەهێتن ئەتوانن زۆر بە ساد و ساکاری ئەو شتانی کەوا هەیە تێدا بەدی بکەن. خاڵێش تر ناوی دایک. ئێمە ناوی باوک پێویستە بۆ ئەوەی کەوا دەبێ ناوی سیانی لە سیڤیەکە هەبێ. زۆرجار ئەگەر هاتوو ناوی چواریش بێت ڕەنگە باشتر بێت، بەڵام ناوی دایک هیچ پێویست ناکات لە ناو سیویەکانتا هەبێت. یاخود لە ساڵێکە ژنت هێناوە، لە ساڵێکە ژنت هێناوە. ئەمە ئێمە زانیارەکان باسەکەین بۆ کەسانێک کەوا زانیاریان هەبێت یاخود نەبێت، پاشا کەواتە لە ساڵێک ژنت هێناوە هیچ پێویست ناکات باسی ئەو ساڵە بکەیت کەوا ژنت هێناوە. یاخود چوون و سەردانی کردن بۆ ئەوروپا یا هەر شوێنێشتر بۆ خۆشی بۆ هەواتە بخۆشی بۆ سیاحەت، بۆ سیاحەت و سەر و سیاحەت نەوەکو بۆ دیراسە و بۆ خوێندن. ئەگەر هاتوو بۆ خوێندن و بۆ دیراسە بێت ئەوە پێویستە دابدرێت، بەڵام ئەگەر هاتوو بۆ خۆشی بێت ئەوە هیچ پێویست ناکات لەناو سیویەکەدا هەبێت. یاخود ئیستنساخکردنی هەویە و نفوس و جنسی عراقی و وارەها هەر بابەتێکی تر لەو بابەتانە پێویست ناکات لەناو سیویەکەدا هەبێت. یاخود تۆ زۆر سارێک لێ دەخۆیت، یاخود زۆر سارەیەک تێ دیسانەوە ئەوشان پێویست ناکات لەناو سیویەکەدا هەبێت. یاخود خاڵێش تر خانووەکە هی خۆتە، یاخود هی کرێیە هەیە لەگەڵ ماڵی باکوتاژی. دیسانەوە ئەو زانانە هیچ پێویست ناکات. ئەو شتانی باسم کرد کە شتانێکن ڕەنگە زۆر کەس بڵێت ئەوانشتی ئێزگار سێرن و کەس ئەو هەڵی واناکە، بەڵام دووبارە دەیڵێمەوە ئەگەر هاتوو تۆ کەسێک بیت، خاوەن کارێک بیت، کاتێک سیویەکانت بۆ دێت ئەزانی کەوا ئەم هەڵانەی هەیە سەرجەمیان تێدا بەدی دەکرێت. هیوادارم ئەو خاڵانە
تۆزێک یارمەتیان بدات لە دروستکردنی سیوی وارەوە ئەو هەڵانێکەوە باسم کرد لی دوور بکەونەوە و هەر شتێکتر ماوەکەەوە من لە یادم چوە ئەتوان لە ڕێگە کۆمەتا پێم بڵێم بۆەوەی لە ڤیدیۆی داهاتووە لە یاخۆ لە ڤیدیۆکانی داهاتووە بە پشتوانی خی گەورە بۆتان باز بکەم و شتەکان بە ڕونتر باسکەین ئەوەی کەەوە هەبوو سیوێکی سادە وەروە زانارێکی خۆت تێدا باسمان کرد ئینشاءڵا لە ڤیدیۆکانی داهاتوو بە زیاتر باسی دەکەین هەروە چۆن دەتوانین سیوێکی زیاتر پرۆفیشنالتر باس بکەین بەڵام ئەوەی کەەوە هەبوو زیاتر بابەتە بێتی بوو لە لەو شتە باوەکان و هەروە هەڵە باوەکان کە تێدا لە سیویدا دەکرێت. والسلام عليكم ورحمة الله.